لیره و روزانه صدان تون بر روبومی کشتوکالی لسوز و میوه دخریتا بازارکانه و. برزی پلکانی گرماش و کاری که سرکیه بو اوی بشک لن بر روبومانه خراب بنو. شیاوی خواردن نبنو ببنه و کاریک بو بلابونوی نخوشی کولیرا. بویا هولکان چرک راوتا و بو اوی ریگه ندرید. هیچ بر روبومی که خراب بو بهن ریتا نو علوکو اگر بر روبومی که جلنو علو خراب بو بید، اوه راست و خو لناو دبریت. الان فصل او بر مبر معنی که همان عبراتی همیشه ای خور خرابونه. لبری به همی بر بومی خو مالی سوزوات کانه میوه اما همی اوه که خراب بیاد لی خراب بیاسه. لبری دزش گرم. ایربن کی سرکی دعوی کردنی باشه کی زوری خوراکی روزانه هاولاتیانه. لم دو خدا که کولرال سلیمانی بر بلاوه چاودێری کردنی کاڵاکانی ئێرەش چڕ بۆتەوە. بە دواداچوون دەکەین بزانین قایمقامەتی سلێمانی پلانی چییە بۆ ئەوەی هیچ بەرهەمێکی خراب لێرەوە نەچێتە دەرەوە. قایمقامەتی سلێمانی لەگەڵ ئەو کۆمپانیایی لە عەلوەی سلێمانی پشکنین بۆ مادە خۆراکیەکان دەکات هەماهەنگیەکانیان زیاتر کردووە. لیژنەیەکیش لەنێو بازاری سلێمانی بە دواداچوون بۆ ئەو بەرووبوومانە دەکات کە دەخرێنە بازارەوە لە عەلوەی سلێمانیەوە. لە ماوەی چەند ڕۆژی ڕابردوش بڕی 11 تۆن و 668 کیلۆ بەرووبوومی کشتوکاڵیان لەناو بردووە کە شیاوی خواردن نەبوون. لەم کاتەیە کە نەخۆشی کۆلێرا بڵاوە پشکینەکان چەکراوەتەوە بە یارمەتی کۆمپانیاکە. ڕاستەوخۆ لەبەری تێگەیشتن یەکمان هەیە لەگەڵ ئەو کۆمپانیایە. بەردەوام سامپڵەکەم بۆ پشکین بۆ کات و وەرەبڕاپۆرت دەیاتەوە بە ئێمە هەر کێشەیەک هەبێت لە هەر سەوزەیەکە لە هەر میوەیەکە تەلەفەکرێت. ڕۆژانە چالاکانیان ڕاگەیەنین بۆلێ ئێستاە لیژنەکەمان زیاتر چالاک کردووە. بەکارهێنانی ئاوی پیس و خواردنی ناتەندروست لە ماوەی ڕابردوودا هۆکارێک بوون بۆ ئەوەی سەدان کەس وەکو توشبووی نەخۆشی کۆلێرا لە نەخۆشخانەکانی سلێمانی تۆمار بکرێن و داواش لە هاوڵاتیان دەکرێت بەردەوام پابەندی ڕێکار و ڕێنمایە تەندروستیەکان بن بۆ خۆپاراستنیان لەو نەخۆشیە. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.